ئەگاتە سەرێ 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 کاکە سەرێ سەرێ. ئەوڕۆکە سەعات 1:30 نیوڕانە بوو، ئاگر لێرە بەر بوو لەو ئەسواقی ئەسواق ڕۆژ لە قەزای سۆران. یەکەم جار بە یعنی دیار نییە داخوا شۆرت کارەبایە یان بەدەستیان سووتانە، بەس شتەکە وای بۆ دەچی یعنی بەدەستیان سووتاندبی. داوا لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەم، داوا لە پارێزگاری هەولێر دەکەم، داوا لە سەرۆکی حکومەت دەکەم، داوا لە قایم قامی قەزای سۆران دەکەم قەرەبووی ئەو خەرکەی بکەتەوە. بەڕاستی هەیەکی باید چار دەفتەری، پێنج دەفتەری، شەش حەفت دوکان هەمووی سوتاوە. وەڵایی ئێمە وەکو دوکاندارێکی قەزای سۆران کە کاسبکارین، پیشەن دوکانداریە، ئەوڕۆکە شەش دوکان تا حەفت دوکان سۆتایە، ئەوەش دوکانی مێ بە چاوی خۆ بینن زیاتر لە پێنج هەتا شەش دەفتەری زیانن پێکەتیەوە. داوا لە حکوومەتی هەرێمەکەین بەڕاستی بەڕاست تایبەتی پارێزگار و قایمقامی سۆران، پارێزگاری هەولێر، سەرۆکی حکوومەت قەرەبوون بکەتەوە، چونکە ڕاستی زیانەکان زۆر لە ڕادە بەدەرن و هەبەز ئیمە ئەوە دوکانە بە چاوی خۆی بینن هیچ شتێک نەما، ڕاستی لە دوکانەکەی مابی هیچ کەلکەچی نەمایە، شیاکە هەموون فڕەدایە و زیانەکەش بەس ئیمە جگە لە دوکانەکانی دی پێنج دەفتەر بەرو سەرەیە، پێنج دەفتەر ئەشیان هیچ یەک دنجیش نەمایەوە. عادسەکەش نیوڕانەی ڕوویدایە 1:30 و ڕاستی دیارش دیار نییە کە هۆکارەکەی چ بووە. ئاگرکوژێنەوەش پاش ئاگرەکە گەیشتە شوێنەکەی، بەس ئاگرەکە زوو کۆنترۆڵ نەکراوە، تەشەنەی کردیە، یعنی ئاگرەکە بڕێک گەورە بووە.